نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. ثم أما بعد، ما في ئاژەڵان لە ئیسلامدا خودایەکی زۆر بەبەزەی ئەرحەم الراحمین پێغەمبەری بەزەی نەبی و ڕەحمەی ناردووە عليه الصلاة والسلام، وكردويتي رحمة للعالمين بزيب وهمو جهانا كان نواني لسر زيدا جان بسر دبن، وفرمانشي كردوا ارحموا من في الأرض برحموا بزيب بران برهمو يواني كدجين لسر زيدا أو جار خدا ببزيد بيت بران برتان زياد لديها شوين ولديها جور خواهي قورا أجالي ناو هنا ولا قراني بيروز دا، وكردويتي ناو نشان بو هندي سورتي بيروز وكو سورة بقرة، سورة أنعام، نحل، نمل، عاديات، فيل، عنكبوت، هتا دوایی جان لبران زين دورانشي لاوازن هستو سوزيان هيا، ترسيان هيا، خميان هيا، جيان ومرجان هيا، وكو إيما برسيانا وفايان هيا، وجي داخي شهندي جال پرستراون وكو فيل وطاوس ودال وأوانيتر. ما من دابة همو آجل كان سرزوي ولا طائر يطير بجناحيه، همو بالندكان هم يانشين شان أمتي تايبة وكو وأمثالكم. الكلاب أمة من الأمم بيغمر فرمي عليه الصلاة والسلام دول رجنابتان صقبوا أخوي أمتيك لبران برمي الورياء فرمي أمة تسبح الله، أمتيك بو أخوي كتسبيحات إخواك سبحانه وتعالى. هەندێ جار ئاژەڵان کراوەتە معجیزە، وەکو وشترەکەی ساڵح و حوتەکەی یونس و جۆرەکەکەی بەنی ئیسرائیل و سەگەکەی ئەصحاب الکهف و تەیر الئەبابیل و تا دوایی. هەندێ جار ئاژەڵان کراوەتە سەرمەشق و مامۆستا بۆ مرۆڤ، فبعث الله غرابا يبحث في الأرض، خوای گەورە قەلەڕەشی کردە مامۆستای مرۆڤ بۆ شێوازی ناشتنی مردووەکانی. هەموو ئەو زیندەوەرانە كل قد علم صلاته وتسبيحه، همي نيجي خويه تسبيحاتي تايبتي خويه كسبحان الله وبحمده وكو بيغمر نوح فرمي عليه الصلاة والسلام. تسبيحاتي خوان دكانوا كفير كراون ولكن لا تفقهون تسبيحهم، بلام ويا يمي مروف ليان حالي نابن زندوران وجيان لبران شريكا لجين ولجينجي إيمدا خدا دروسي كردون بوها والسنجي جياني مروف لدنيايا. ئاژەڵان خوای گەورە میهرەبان ڕزقی دابین کردوون، هەموو ئاژەڵان عەلى الله ریزقها، خدا ڕزقی بۆ دابین کردوون، ژیانی مردنی و هەتا کۆتایی. لەناو هەموو شتیانە عەقڵی بەخشیوەتە مرۆڤ بۆ ئەوەی نرخیان بزانێ و بایەخیشیان پێ بدات. والأنعام خلقها لكم فيها دفء ومنافع ومنها تأكلون. ئەو ئاژەڵانی بۆ ئێوە دروست کردووە بۆ ئەوەی زۆرەها سوودی هەیە، زۆرەها خزمەتگوزاری بە ئێوە پێشکەشەکەن، هەر هیچ نەبێ پێستەکەی، گۆشتەکەی، شیرەکەی و هەتا دوایی. لیتەرکەبوها بۆ ئەوەیە کە سواری بناچە شاخاویەکانەوە، زینە جوانیە، سامانە، هەندێکی ئایە، جوانکردنی ژینگەیە. بەثە فیها یعنی ئەو دەوابەی کە بڵاوی کردوێتەوە هەمووی بۆ جوانی ژینگەیە. ذللناها لهم، خۆمان دەستەمۆمان کردن بۆ مرۆڤ. سەخەرناها لەکۆم،
خدای گەورە هەمویانی خستوەتە خزمەتی مرۆڤەوە. هەموو یەکێ لەوانە قسەی خۆی هەیە، وەکو پێغەمبەر سولەیمانە فەرمی عولمنا منطق الطير، زمانی تەیرە زانین لەگەڵ زمانی مێرولەکانە و مێرووەکانە. قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم. کاتێ پێغەمبەر سولەیمان بەڕێوەی لەسەر سەربازانی دێن شاژنی مێلوورەکان هاوارەکان مێلوورەکان بچنەوە ناو کونەکانتان مەسەلەن لانەکانتان. ئەیناسی ئەم مێلوورێ ماڵاوە بێکەوە سولەیمانی پێغەمبەرە. مێلوورە تۆ لەکوێ ناسی؟ ئەرزانیە وانە جنودوه سەربازەکانیان عوزیشان بێنێتەوە ئەڵێ نەبات بێن ئێمە خاپورکەن بەژێر پێیانەوە بنێن وهم لا يشعرون ئاگیان لە ئێمە نییە. هودود دێت بە پێغەمبەر سولەیمانە فەرمێ ئەحەط بما لم تحط به، هەواڵی مەملەکەی سەبە ئەوەی من چووم و دەیزانم تۆ نایزانی، گوێگرە بابۆت باسکە. لە زمانی پێغەمبەر صلی الله عليه وسلم عرابیەک لە دەشتێ سەحرایە مەڕەکانی دەلەوەڕان لە پڕە گورگێ پەیا بوو مەڕێکی پەلاماردا ویستی بی بە شوانەکە لەیسەنەوە. گورگەکە چوو لەو لاوە دانیشت و وتی ئەلا تتقی الله تنزع مني رزقا ساقه الله إلي. ئەوە بۆ لە خوا ناترسی، خوا شتانێکی کردوێتە ڕستێمە تۆ بۆ لەم نیەسەریتەوە. حەچەنە پیاوە سێری کرد خوا لەم سەحرا خۆ کەسی لێ نییە. وتی وا عەجەبا ذئب يتكلم، تۆ سەی گورگە قساکە. وتی ئەفەلا ئەدلك على عەجەب من هذا، پێ بڵم لەوە سێرتر چییە؟ وتی چییە؟ وتی بڕۆ بۆ مەدینە، محەممەدی لێ پێغەمبەر هەواڵی هەموو داهات و ڕابردووی سەرزەوی لایە. وەڵا هەر بە قسەی ئەو گورگە بۆ خۆی هات لە حەدیسەکەوە فەرمێ صحیحیشە هات و مەدینەی دۆزیەوە و مسڵمان بوو. دواییش پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمی بۆ خەڵکەکەی بجێڕەوە، جێڕایەوە و دواییش فەرمی ڕاستی کردووە لا تقوم الساعة حتى يكلم السباع الإنس. قیامەت نایەتە پێش هەتا وای لێ دێ درندەکان لەگەڵ مرۆڤ دەکەونە گفتوگۆ. ئاژەڵەکان هەمووی هەستیان هەیە، ما من دابة إلا وهي مصيخة يوم الجمعة. هەموو ئاژەڵان زیندەوەران لە دوای نوێژی لە دوای بانگی جومع بەیانی ڕۆژی جومعەوە هەتا ڕۆژ هەڵدێ گوێقوڵاخن شەفەقا من الساعة، دەترسن ناڵەی قیامەت لەو کاتا بێ، چونکە قیامەت لەو کاتا هەڕەسێ. إلا الجن والإنس، إلا جنەکە و ئینسان بێخەبەرن لەوە. عذابی قبریش تسمعه البهائم، ئاژەڵان شاک گوێیان لێیە. خراپێکیش کە دەمرێ ئیستراحە منه چییە؟ الشجر والدواب. درەختەکان لەن ئۆخەی نەجات بار بوو، ئاژەڵەکان لەن ئۆخەی کە مرد ڕزگارمان. و بە پێشەوانەشەوە دوعا بۆ کەسی چاکەکەن حتى الحيتان في الماء، ماسیەکانی ناو دەریا مێرووەکان لە لانەکانی خۆیان يصلون على معلمين الناس الخير، دوعای خێرەکەن بۆ مامۆستایان ئەوانەی عیلم و زانستی شەرعی فێری خەڵکەکە، و دوعای شەڕەکەن لەوانەی کە تاوانبارن و خەڵک گومڕا کرد. جاری وا هەیە خوای گەورە باران ئەگرێتەوە بەهۆی لاساری مرۆڤەکان و زەکات نەدانیان. ولولا البهائم لم يمطروا، ئەگەر بەهۆی ئەو ئاژەڵ و زیندەوەرانەوە نەبووایە خوا و تۆزە بارانەشی نانەرد. ئەبو هورەیرە فەرمێکی لە پێغەمبەرانی بەنی ئیسرائیل عەلەیهی الصەلاة والسەلام چوو بۆ نوێژە بارانە فرأى نملة رافعة قوائمها إلى السماء. تەماشای کرد لەو دەشتە مێلوورێک ئەوە قاچەکانی بەرز کردووەکو دوعاکردن ڕوو بە ئاسمانە پاڕێت. فەرمووی ئرجعوا فقد استجيب لكم، بگەڕێنەوە ئینشەڵڵا خوا بەهۆی ئەم مێلوورەوە بێ بە دوعا و نزاکەی ئەو بێ ئینشەڵڵا بارانمان بۆ بارێنە، ئەوەش بۆ باران بارە. ئەبو ذەر فەرمێ هەموو ئەسپێک لە پاشێودا دوعایەک دەکات، دەڵێ خوایە هەر کەسێکت کردووەتە خاوەنی من فاجعلني أحب إليه من أهله وماله وولده. خوایە من لای خۆشەویستتر کە لە ژنەکەی، لە مناڵەکانی، لە هەموو سامانەکە. يدخل الجنة أقوام أفئدتهم مثل أفئدة الطير. پێغەمبەر فەرمی عەلەیهی السەلام خەڵکانێک دەچنە بەهاشت دەرونیان وەکو دەرونی کۆتر وایە یا باڵندە وایە، یعنی متوەکیلون. باڵندە زۆر پشتی بەخوا بەستووە، تەغدو خیماسەن و تەڕۆح بیطانە، بەسکی برسیەوە دەڕوا بەسکی تێر دەگەڕێتەوە. هەندێک جار هەندێک لە ئاژەڵان لای خوا بەڕێزترن لە هەندێک لە مرۆڤەکان. إن شر الدواب عند الله الذين كفروا فهم لا يؤمنون.
خراپترین ئاژەڵ و زیندەوە لەسەر زەویە کافرەکانن کە ئیمان ناهێنن. إن شر الدواب عند الله خراپترین زیندەوە لەسەر زەویدا و گیان لەبەر الصم البكم الذين لا يعقلون. ئەوانن شێر و کەر و لاڵن، هیچ لە دین ئیسفادە ناکەن و لێ حاڵی نابن و کاری پێ ناکەن. ئەوانە كالأنعام بل هم أضل. ئەوانە وەکو ئاژەڵە، هەندێک لە ئاژەڵەکان وان لەوانیش کەمترن لای خوا سبحانه وتعالى. لە کۆتاییشە ئەوانیش وەکو ئێوە کۆ دەکرێنەوە. وإذا الوحوش چیەکە؟ حشرت، هەموو دڕندەکان کۆ دەکرێنەوە لە قیامەت. يحشر الخلق كلهم الطير الدواب البهائم پێغەمبەر فەرمی عليه الصلاة والسلام هەموو زیندەوەران کۆ دەکرێنەوە، باڵندەکان، مێرووەکان، گیانلەبەران هەتا دوایی. بۆ حتى يقاد للشاة الجلحاء من الشاة القرناء. چکە لە ناحەقییان بەرامبەر یەک کردووە. خوای گەورە مافی مەڕ و بزنی بێشاخ وەرئەگرێ لە مەڕ و بزنی شاخدار. لە دوایەوەی مافی خۆی وەرگرتەوە خوا فەرمێ كونوا ترابا، ببن بخۆڵ. کە بوون بە خۆڵ کافری ژەڵێ یا لەیتەنی كنت ترابا، خۆزگەمنی زیندوو نابمەوە کەوانە بوون بە خۆڵ. مافەکانی ئاژەڵان یەکەمیان لا تەسوبوا الدیک، پێغەمبەر فەرمی عليه الصلاة والسلام هەرگیز گوێن بە کەڵەشێر مەدەن. کەڵەشێر وەکو نمونەیە کەواتە بۆ دنیا گوێن بە هیچ ئاژەڵێ بی. بەتایبەت کەڵەشێر فإنه يوقظ للصلاة، بە ئاگات دێنێتەوە بۆ نوێژەکانت. وەلعنەتیش هەر مەمنوعە. يشي بيني لعنتي لك رشيك فمن لا تلعنه فإنه يدعو إلى الصلاة. لعنتي اليوم كسنك أوبر ونيوش الدبات كواتا حمو زندوري توم ممنوع جواني بيبي، ممنوع لعنتي لك. شايستي أو لعنتانين لعنتك يتو بو خود بيتا ملعون خواب ما بارس. جايشان پیغمبر صلى الله عليه وسلم جودريج يشي بيني يك داخل رابو بنفسوانيا فرمي لعن الله من فعل هذا. لعنتي إخوان لو كسب كاري ويكردو، أي من بيم نوتن بيشتر لعنت من ضرب الدابة في وجهها أو وسمها في وجهها. أي من نمو لعنتي إخوان لو كسب دم شاوي آجل دا. أي من نمو لعنتي إخوان لو كسبك دم شاوي آجل داخكات. مقدامي كريم عد يكرب فرمي سمعت رسول الله صلى الله عليه وسلم ينهى عن لطم خدود الدواب. ولا بخواج يوم ليبو بيغمر فرمي صلى الله عليه وسلم زلنا كيشن برومتي آجلك أنا بدا مشاوي أنا ممنوعة قدغية. نهى عن خصاء الخيل والدواب. آجلا يرينا كان بهموز ولي خسان دنيا قدغية. لفرموديشي لاواز نهى عن التحريش بين البهائم بشرداني آجلان بهموز ولي قدغية. إمامي معمر بسندجي صحيح للجامعة كي على الطاووسي كوري كيسانا فأجرته وفرمي لا يحل لأحد أن يحرش بين البهائم بين الديكين أو فعلين أو فما فوقهما. بهي جوري حلالني دروزني ريقا بيدراوني لإسلاما دوكا لشربيت الشر. أما أنا شن أسنيك كان بباجنش يعني أبوي شعب يكثر بينارك. أيها أخوة لو سبب سيدناك ألم يعلم بأن الله يرى؟ دو سكدو لرجنات أنا ذن البشر دو آجل وهروها. لعن الله من اتخذ الشيء فيه الروح غرضا. لعنتي إخوة لو كسبي آجل أبستيته ولا دوره بو دز راسي تقيليك يا مثلا تيري بيواني اگر مرك بزني شيش بك جائزة قوش خواردني ما دام آوا كجراوة نهى عن أكل المجثمة بيعنصان فرمي بوتاني بيقول حتشان قوشي شي حلال بيت. لعن الله من وقع على بهيمة. لعنتي إخوان لو نبيك جوت بن لقال آجلا. ابن عباس فرمي لا ينظر الله إلى من وقع على بهيمة. هرجيز خدا سيدي عمره بناكد ككارشينا بزيبو زوريان جام داو. لا ينبغي أن يعذب بالنار إلا رب النار. هيش كس يبويني أجل سزا بدات بسوتان بداخ كردن إلا مقل خواي أقل كخواي سبحانه وتعالى. هيش كس يبويني أزادي أجل زودك بلام خزمتي شينكت. دخلت امرأة النار في هرة حبستها. أفرتك بهوي بشيريك وخدا خسيت جهنم شنك سجنك حتى ماتت جوعا حتى لبرسات وبي. أنجا
خواهی گەورەی میهرەبان بەو سزایە گەیان سبحانه وتعالى لەبەرەوە ئەگەر تەیرێکە هەیە خزمەتی کە ئەوە بمرێ لە برسازانی چی لێکن یا لە قەفەزی حیواناتی مەسەلەن ئەوانەی کە شوێنی سەردانیانەکەن کە بینینی ئەو مەنزەرانە یا ڕاگررتنی ئەو جۆرە ئاژەڵانە دەبێت مەسئولیاتە لای خوا سبحانه وتعالى بۆ ئاژەڵەکانە فەرمی لا تتخذوها کەراسی پشتی ئاژەڵەکانتان واتە وڵاخەکان مەکەنە کورسی دوان بەیەکە گەن فرە ڕێزیەکەن دابزن کاکە هیلاکنەوە هەر قسەکە فەرموو دانیشتن ئاسازی قسەکەن باوانەی ساحەت کەن لە سەفەرێکە فەرمی لا يبقين في رقبة بعير قلادة من وتر ولا غيره هەندێک ملوانکەی ئەستۆر داری تیشتیش ئەیان کرد بە ملوانکە با بەمە ڕاکات لە ملی ئەجگیرێت تەنگە نەفەزە بێ زەنگۆڵەیەکی قورسیان کردو بە ملیەوە قەدەغەیە و دووەمیش لەبەرەوەی مەلایکە نابێتە هاوسەفەریەوەی کە ئاوا جەرسێکی لەم لایە أقر الطير على مكناتها هێلانەی باڵندە تێک مەدەن لەوازاتە چی پێ بڵێ یەکێ لە هاوڵان پێغەمبەر صلی الله عليه وسلم ئامۆژگاری کرد فەرمی کە سویتەوە بۆ ناوچەی خۆتان ئەزامیەوە مەڕدار و حەیواندار مرهم فليقلموا أظفارهم کە ڕۆیشیتەوە بە ژنەکانتان یا پیاوەکانتان ئەوانەی شیرە دۆشن پیان بڵێ بانی نۆیشان جوان بکەن لا يعبط بها ضروع مواشيهم إذا حلبوا بۆ ئەوەی گوانی ئاژەڵەکانیان لە کاتی دۆشینە ئازار نەدەن ابن مسعود فەرمێ لە سەفەرێکا بووین هێلانە تێرێکمان بینیەوە دوو بەشکێتیا بوو بەشکەکانمان داگە سەیرمانە کرد نێرمەیەکەشی بەسەرمانە هەر داهات و دەچوو پێغەمبەر صلی الله عليه وسلم لێوێ نەبوو کە هاتە ئەو ئەمەی بینی فەرمی من فجع هذه بولدها چی ئەم باوکو دایکەی ئاوا تۆقاندووە بەشکەکەی لێ دوور خستوەتەوە ردوا إليها ولدها بەشکەکانی بۆ بژێڕنەوە لعن الله من مثل بالحيوان لعنەتی خوا لەو کەسە بێ گوێ حەیوانە بڕێ مثلا کلچیە بڕێ قاچیە بڕێ دەستیە بڕێ جسمیە شێوێنێت ئەوە ئیشی شەیطانە لآمرنهم فليبتكن آذان الأنعام وایان لێکەم گوێی ئاژەڵەکان ببرن یا کەرتیکەن یا بە شێوێ لە شێوەکان لا تصروا الإبل والغنم ئەو ئاژەڵانەی شیردارن زوو بیان دۆشن با گوانیان شیری تیا نەمێنێتەوە بێتە ئازار بۆیان نهى عن ذبح ذوات الدر ئەو ئاژەڵانەی شیریان تیا فەرمێ سەریان مەبڕە یەکێکی بینی هەرەی دۆشی داعیە لەبەن فەرمی چۆڕە بڕی مەکە با شیری بێتەوە تێ یەکێکی تری بینی بەو شێوەیە بەشکەکەی لێوە تەماشاکە فەرمی إذا حلبت فأبقي لولدها هەر دۆشی تۆزیشی بێڵەوە بۆ بەشکەکەی چی بخواوە پێغەمبەر صلی الله عليه وسلم باسی وەشمان بۆ کە فەرمێ لە میلەتانی پێش ئێمە بەینەما رەجل يسوق بەقەرە پیاوێک مانگایەکی لێ خوڕی هیلاک بوو سواری پشتی بوو مانگاکە خوا هێنایە زمان فەرمی ئینا لەم نخلق لهذا خۆ ئێمە بۆمە دروست نەکراوی ئاژەڵ هەیە تایبەت بۆ سواربوونی پشتێتی ئاژەڵیش هەیە بۆ کار و فەرمانی ترە وبيغمر صلى الله عليه وسلم كان إذا صلى الفجر في سفر مشى قليلا وناقته تقاد أجل السفر أبو ينجي بياني بكر دا رشمي واشتركي أجرد ببي الرويش بوي تعزل خوها استاوا بشويك بات حتى توزي قرم بيت أنجا دواي مدية سواري بشتيو أنا سفرمي كنا إذا نزلنا منزلا لم نسبح حتى يرحى رواحلنا ئەیمە لە سەفەر بووین بەخوا نوێژمان ناکرد حتا بارەکانمان لە وڵاخەکان دانەگرتایە بۆ ئیسراحەتکەن ئەنجا چوین بەلای دەست نوێژ و نوێژۆ پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمێ إذا سافرتم في الخصب فأعطوا الإبل حظها ئەگەر سەفەرتان کرد بە سواری وڵاخەوە گەیشتە ناوچەیەک لە وەڕێکی باشی تایە بوەستن با پشوویەک بدەن و بە ئەمانیش خۆراکی خۆیان بخۆن و بە برسێتی نەڕۆن بە برسێتی ماندوو بوون ابن عمەریشێکی بینی شوانێک مەڕەکانی ئەلەوەڕان لە شوێنێ لە وەرگاکەی خراپ و شوێنێکی باشتر هەبوو لەوەتی یا ڕاعی حەولها شوانەکە بی بە بەولاوە هاو لە وەڕە باشترە من پێگوێم لە پێغەمبەر بوو دەیفەرموو عەلەیهی الصەلاة وەسسەلام كل راع مسؤول عن رعيته هەموو شوانێک بەرپرسە لەوانەی کە لەژێر دەستیا هەیە
برسی کردنی ئاژەڵان تاوانە. پێغەمبەر صلی الله عليه وسلم نصیحەتی هەندێک لە عەرەبەکانی کرد فەرمووی کە گەڕایتەوە ناو قەومەکە مڕهم فليحسنوا غذاء رباعهم با ئاڵف و ئالیشی باش بکەنە خۆراکی ئاژەڵەکانیان. جاری چند وشتێک بەرەسە بوو بۆ پێغەمبەری بینی صلی الله عليه وسلم بەرەو پێغەمبەر هاو عليه الصلاة والسلام و دەستی بەسەر سەریا هێنا و فرمێسکی لە چاوی هاتە خوار وەکو سوژدە با بە پێغەمبەر صلی الله عليه وسلم و هەندێک نوزەنوزی کرد و دوای پێغەمبەر فەرمی ساحێبی ئەم شتم بۆ پیاکەن. گەنجێکی ئەنساری هاوتی من ساحێبی ئەوشترم. فەرمی ئەلا تتقی الله في هذه البهيمة العجماء ئەرێ بۆ لە خوا ناترسیتەوە لە هەڵسوکەوتە بەرامبەرام ئاژەڵە بەسە زمانە أنها تشكو إلي أنك تجيعه وتدئبه شکاتی لێکا لای من ئەڵێ پێغەمبەر زمانی زانیوە ئەڵێ ئەی پێغەمبەری خوا زۆرم ماندوو ئەکا و زۆریشم برسیەکە. لە ڕێوایەتێکە تشكو قلة العلف وكثرة العمل ئەڵێ ئیشم زۆر پێەکە و ئاڵفیشم زۆر کەمەداتی. لەبەرەوە ئەو کەسەی کە خۆراکی باش دابینەکە بۆ ئاژەڵەکانی دەبێتە سەدەقە المنفق عليها كالباسط يده بالصدقة. ئەو کەسێک کە شتی باش ئاماداکە بۆ ئاژەڵەکەی وەکو وایەکی خێر و سەدەقە بکە. ما من أحد ينقي لفرسه شعيرا هەر کەسێ جۆ پاکاتەوە بڵێین کۆی کاتەوە بۆ ئەسپەکەی كان له بكل حبة حسنة بە هەموو دەنکە جۆیە خوای گەورە دەیکاتە پاداش و ئەجر بۆ ساخاوەنەکەی. لەناوبردنی بە کۆمەڵی ئاژەڵیش قەدەغەیە یەکێ لە ئومەتانی پێش ئەمە لایدایە لای شارە مێلوورەیەک و مێلوورەیەک گەستی هەمووی سووتان خوا ڕخنەی لێگر فەرمی هەللا نەملەتەن واحیدە یەک مێلوورە تۆی گەستووە یعنی چی هەر هەمووی لەناوبرد. وهروها پێغەمبەر صلی الله عليه وسلم ئاگادارمان ئەکاتەوە ما من مسلم يغرس غرسا أو يزرع زرعا هەر مسلمانی هەر کشت و کاڵێ بکە هەر درەختێ بڕوێنێ فيأكل منه طير أو إنسان أو بهيمة إلا كان له به صدقة. هەر ئاژەڵێ هەر دڕندەیە هەر باڵندەیە هەر مرۆڤێ هەر کەسێ بیخوا ئیلا دەبێتە سەدەقە و ئەجر بۆی. ئاژەڵان پێویستیان بە سۆزە وەکو چۆن مرۆڤ پێویستی بە سۆزەوە تا فەرمی لە سەحرای ئەگەر هیلاک بوو چی بۆ بڵێ هونەیهاتی بۆ بڵێ هۆرە جۆرە هۆرەیەک بۆ دیارە بۆ شتر وتراوە بە تایبەت ئەنجەشە دەنگی خۆش بوو کە هۆرەی بۆ شتەکانی هاوسەرانی پێغەمبەر صلی الله عليه وسلم لە حەجی ماڵاوایە فەرمووی ئەنجەشە هێواش کە تەواو خێرا بوون باش وشەکان نەشکێن. پێغەمبەر سولەیمان کە ئەسپەکانی بینی طفق مسحا بالسوق والأعناق دەستی بەستە ملیان ناهێنا دەستی بە قاچیان ناهێنا. پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی امسحوا على نواصيها وأعجازها ئەگەر ئەسپتان هەیە هەر ئاژەڵێ دەستبێنن بەسەریە بەسەر ملیە بەسەر پشتیە وليدعو بالبركة دعوەکەن خوای گەورە بکاتە بەرەکەت بۆتان. مێرو ئاژەڵی دیاری کردووە پێغەمبەر صلی الله عليه وسلم کە قەدەغەیە کوشتنیان نهى عن قتل النملة والنحلة والضفدع والهدهد والصرد. مێشهەنگ مەمنوعە بکوژرێت مێلوورە قەدەغەیە بکوژرێت بۆق قەدەغەیە بکوژرێت پەپ و سلێمانە قەدەغەیە بکوژرێت سۆڵەت جۆرە تەیرێکە لە چۆلەکە گەورەترە لە بیابانە خشۆک و مار ڕاوەکات قەدەغەیە بکوژرێت. لا تقتلوا الجراد كل پێویست نەبێ بیکوژن بۆتان نێ بیکوژن. حتى لرواية إمام البيهقي على السنن الكبرى بإسناده صحيح لدايش من دنا عائشة فلما كانت قدس قريقر فجعل الوطواط يطفئها بأجنحتها شمشمة شوردها وديويز ببالكي بيسرد بيوشينت بوي هندي علماء بوسون يعني ما احتمال لقصك عدايش من دنا عائشة وكا شمشمة شورش قد غبي كشتري. بەڵام هەندی ئاژەڵی تر پێغەمبەر صلی الله عليه وسلم لنا شاریا و لە کاتی پێویستە ڕێگەی داوە بکوژرێن. الحية والعقرب مار و دوو پشک بە هەموو جۆرەکانیەوە بە تایبەت کوڵە شوێرە و کوڵەوەی باب و ئەوەی تریان. ئەوەی دوو خەتەکە لەسەر پشتێتێک و عولەما فەرمێ ذو طویفیەتەین شکاوانە زۆر ژەهریان بەرامبەر 35 زەلامە یعنی 35 زەلامی پێ کوشتێ. وهروها پێغەمبەر صلی الله عليه وسلم ڕێگەی داوە کە الحدئە بکوژرێ. حدئە پێی دەوترێت سەقر النار. ئەم باڵندەیە هەڵۆیەک جۆرە هەڵۆیەکە نێچیرەکانی دەڕۆن خۆیان حەشارە دەن لە ناو پوش و پەڵاشە ئەمیش نایان بینێ. ئەی حەل ئەڕوا بە دوای ئاگر ئاگەڕێ لە هەر شوێنێ ئاگر کرابێتەوە چڵە دارێک بە ئاگرەوە ئەهێنێ لە ئاسمانەوە بەرێ داتەخوارەوە کە ئەو پوش و پەڵاشە گڕەگرێ ئەنجا نێچیرەکان ڕاکەنە چی ڕاگانەکە.
بۆیە لە ئوسترالیا ئەو باخ ئەو هەموو دارستانە دەسوتا کەس نێزانی بۆ سوتاوە تا کامێرەیان دانا سەیر دەکەن ئەمەیە مۆزوعەکە بۆیە 14 قەرن لەمەش پێش پێغەمبەر فەرمی ئەو جۆریان بکوشن چکەوە ئاگر دروست دەکەن ئاگرە خەنەوە ماڵی مسلمانە نەسووتێن ئەو دەشتا ئەسووتێن وهەروەها الفەڕە مشک و جوانش پێغەمبەر صلی الله علیه و سلم لە جۆرەی پێویست ڕێگەی داوە بە کوشتنیان والكلب العقور سەجی هار کە پەلاماری مرۆڤەدا والكلب الأسود البهيم وسجي رشي قطراني زكاوة الكلب الأسود الشيطان كما صار فرمي يا أخوي الشيطان الأصلا يا أخلاق الشيطان يا هيش كل شيء بصاحب قيني وهروها في غمر صلى الله عليه وسلم أمر كردوا بقتل الوزغ وزغ يعني شوقرت إمام عمريش أمر بقتل الزنبور لسنن كبرى بيهقي بسناده صحيح فرمي زردواله لبروي ميشان أخوات وجهرەکەی بەهێزە دەتوانن لە کاتی پێویستە بیکوژن بەڵام خۆمە معنایەوە نییە تۆ بکەیتەوە دەشتوە چێمارە بیکوژی جاریشیانە فەرمی لە خزمەت پێغەمبەر بووین لە سەفەرێ صلی الله علیه وسلم مارێک دەرپەڕی فەرمی فریایکەون وەڵام فەرمی تا فریایکەوتین خۆی کرد بە کونیەکە حەج چەند ویسمان فەرمی لێی گەڕێن وقیتم شەڕەها کەما وقیت شەڕکم ئەو خوا لە شەڕی ئێوە پاراسی ئێوەشی لە شەڕی ئێوە پارا لێی گەڕێن کەواتە نابێ بڵێ وەڵام من ئەچم چی قەلەڕەشی ئەو دەشتە هەیە و چی مشک هەیە و چی مار هەیە ئەیکوژم چییە کوژی لە جۆرەی پێویست کە زەهر و زیانێکی لە چونکە ئەمانە خۆیانەکەن بەکونا ئەفرەن دەسەڵات نییە غافڵگیرن تا دوایی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام داوای لێ کردوین کە بە هەموو جۆرێ ئەگەر کوشتیشمانن فإذا قتلتم فأحسنوا القتلة جوان بیان کوژن وإذا ذبحتم فأحسنوا الذبحة ئەگەر ئەو ئاژەڵانەی پێویستیان بەسەر بڕینیان هەیە جوان سەریان بڕن شەقۆکە لە دوورەوە تیشکە وليريح ذبيحته با زوو نەجاتی سەر بڕاوەکەی یەکێکی بینی مەڕێکی پاڵ خستووە قاچی خستووە لەسەر منی لەسەرەوە چەقۆم بۆ تیژەکە وهي تلحظ إليها ببصرها ئەو جەژێ سێ چەقۆکاکە هەستی هەیە فەرمی ئەتورید أن تمیتها موتات دەتەوێت چەند جار سەری بڕی چەند جار لە ناوی بەری ئەی پێشتر بۆ چەقۆکە تیژ نەکرد دوور لە چاوی ئەم إمام عمريشي بيني ويا كرت فرمي يقدر يبيعشها فرمي أتريد أن تعذب الروح التوية السزايا الروح حكشي بي وكو جسمك إلى ناو بي يشي بيني قاسي بزني شراشي شابو استجبر فرمي لا أم لك يا ربي دايك رول الروكا سقها إلى الموت سوقا جميلا دجوان بيبي وصبرينك أو كي يسلوبا پیغمبر صلى الله عليه وسلم أفرمي قصابي قاوتي بيغمري قال والله من يشم قصابي إكاك بيسري برم يا أخي رحمي بيكم ما قصرين برم إيشك فرمي والله يا رسول الله إني لأذبح الشاة وإني لأرحمها بخوال السبرين كانوا بزين بياته فرمي والشاة إن رحمتها رحمك الله لو كانت أخوة تبا رحمي برامبري خارج برحمة برامبر من رحم ولو ذبيحة عصفور هركز لسؤالك السبرين يكا بزين بياته ولا منشك السبرين يكا إن شاء الله خارج لو سر وبزيد بيدبوي لحجم الله ويا جيشنا ناوشيا فمي واشتريك هاو برو بيغمبر صلى الله عليه وسلم كان صم دسي بس استريا هنا آرام بو هني نوزي لها فرمي صاحبك يم بان كان شيء لمع شاعرنا بيا هاو تيمنا فبما لي بعيرك يشكوك أري أمس واشتري شكات الليك عليه زعم أنك سانيه حتى إذا كبر تريد أن تنحره بمن راقين يلي بيغمبر يخوال لم ناريو من أبيان بويششم أو بير بوم بتمان سرمبر تقولي شو زايد وتي ولا خراس كاي بيغمبر يخوال بينه شبريال ما بسريبر فمد لا تنحروه واجعلوه مع الإبل دستني مبرن واسي الإبل حتى زمان إمام عمر فرمي بخوي توفيو كسترين أمر لصالي هزار وهشصو بسوشوارا بويا كمينجا لسكوري أرزع لبريطانيا ريخراوي يقدروز بو بريخراوي آجل باريس دي شوار دقرن بيج أمخ أو تا بيغمر مانشيا فرمي صلى الله عليه وعلى آله وسلم بەڵام لەگەڵەوە ڕۆژ ساڵانە 35,000 گا لە ئیسپانیا بە پێکەنین و شەپڵە لێدانەوە ئەکوژیەوە کۆی بینن 300,000 گوێدرێژ لە سین لەناوە برێ بۆچی وەڵا با پێستەکەی بکەین بە ئارایشتی خانمان بخوا ئارایشتێ لە کەر دروست بوو بێ ئەبێ حەلەکەی چی بێ و سەرەتاکەی کوێ بێ و کۆتایەکەی کوێ فیل ئەکوژن لەبەرەوەی عاجەکانی بەرن دەیان هەزار ڕێوی ینی
رووسیا مەزارعی تایبەت هەیە هەمووشی بۆچی بە کارەبار ناوێنە بن بەوەی پێستەکەی بفرۆشت گۆشتەکەشی ئیسفادە لێ ناکرد بەچی بە خراپترین شێوەی کوشتن مریشێک خۆ بینراوە مریشێک دێنن هەڵی واسن سەر بەرەو خوار ئەیکەنە ناو ئاوی کوڵات و ئەنجا دوای سێدەبن هیوایان هێر بە ساقی کەنە ناو مەشینەیەکی هاڕەر هەمووی هەڕێ بەسەر یەکە وەلایەکی تریشەوە زیادەڕۆیی لە ئەوروپا لە چیە لە ئاژەڵە سەگ پەرست و پشیلە پەرستەش بێنەبێت زۆرترین بوجە ملیارەها دۆلار ئەخەنە خزمەتی چی پشیلەکانیان سەگەکانیان دوو لە ڕوویەوە هەدیەی تایبەتیان بۆ کڕن هاوڕێی تایبەت پێشاوی تایبەت مەطعەمی تایبەت عیلاجی تایبەت خواردنی تایبەت هیواشیان هەیە ژنێکە شووی کردووە بەچی بە گوێ درێژەکەی ئەمەیان شووی کردووە بەچی بە سەگەکەی ئەم پیاوەشیان زەواجی کردووە لەگەڵ چیە لەگەڵ بزنەکەیە وەلەقەد کەڕەمنا بەنی ئادەم خوا مرۆڤی ڕێز لێناوە بەسەر هەموو ئاژەڵە ئەوان ئاژەڵیان هێناوە ڕێزیان لێناوە بەسەر هەموو مرۆڤ لإسلام پیغمبر صلى الله عليه وسلم كان يصغي للهرة الإناء فتشرب ويتوضأ بفضلها جامعه هبو پیغمبر صلى الله عليه وسلم شريشي بيني هات او بوي راگرت بوي برس كدو بوي تير او بخوا كروي او كما او باق بو افرمي دزنجي بيشورت ابو هريره فرمي من بوي امنا ومليون را بخوا بشيليك ما بزورم خوشويست بشوا دم خص سر درخت بروجيشا ذهبت بها معي ولعبت بها ام بردو يارين بيك بيانوتم ابو هريره پیغمبر صلى الله عليه وسلم فرمي او وڵاغانەی فەرکەبووها صالحة بعملي سوار بوون دێن توانای ئەویان هەیە سواری پشتیان بەرن ئیمامی عومەر گوێدرێژێکی بەلایە ڕۆی لە دوو تاکەیە ئەمەنیان خش لێبار کرده بوو حەچە سەیری کرد وەستانی بە عەقڵی خۆی چەندێکی زیاد بۆ نەی لابرد فەرمووی لەوە زیاتر ناتوانێەوە وشترەوانێکی بینی یەک داری پیا کێشا فەرمی لیمە تحمل بعیرەکە ما لا تطیق ئەریان بارە قورسە چی لە مشترە ناردووە لای بدەی دایگرە ئەوە لە توانایە نییە عمەری کوڕی عەبدولعەزیز یەکێکی بینی کەسابەتی بە هێسرەکەیە کرد بینیتی زۆر شەکەت و ماندوو هەموو ژیانی بۆ بە عەرەق وتی ئەتعەبتە بەغلەک ئەریحو ثەلاثەتە ئەیام تەواو شەکەتت کردووە مەمنوعە هەتا سێ ڕۆژی تر ئیش بەو هێسرە بکەی بۆی پشوو باوی ئیستراحەت کات بیستی لە میسر وشتر 600 ڕیتڵ ئەتوانێت کە چیاوان 1000 ڕیتڵ لێبارەکەن ئاگاداری هەمووی کردەوە بە هیچ شێوەیەک جائز نییە و دروست نییە و مەمنوعە وشترێ لە 600 ڕیتڵ زیاتری لێبار کرێ عەدی کوڕی حاتمی سەحابی خوای لە ڕازی بێ فەرمێ نانی هێنا بە تایبەت وردیەکرد بۆ مێلوورەکان ئەی فەرموو ئەمانە ضەعیفات لا تجد القوت ئەمانە لاوازن بەخوا خۆراکیان بە ئاسان دەست ناکەوێ وئینەهن جارات لی ولهن حەق کورە دراوسێشمان بەخوا حەقیان لەسەرمە ئەبوو ئیسحاقی شیرازی لەگەڵ تەلەبەکانیان بە ڕێگەیە ئەڕۆی دوو لە ڕووی جنابتان سەرجی هاتە سەر ڕێگا ویستیان ڕاوێنن لێی گەڕێن ئەما علمتم أن الطريق مشترك بيننا بابەت خۆ ڕێگا ڕێگای من نییە ڕێگای ئەوانیش مافی خۆیانە لەو ڕێگایە گوزەرکەن و بێنە بڕۆ لەبەرەوە لە هەموو تاریخی ئیسلامیە پارەی تایبەت تەرخان کرابوو بۆ ئاژەڵانەی کە کەمەندامن نەخۆشن پیرن بێتوانان بەرەڵاند و لە ڕووی جەنابتان یا بۆ ئاژەڵە درندەکانی چیاکان ئاوی تایبەت خۆراشی تایبەت لە کۆتایی ئاڵێن پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمێ ئاگادار بە من ضرب ظلما اقتص منه يوم القيامة هەر کەسێ بەناحەق بە هەر ئاژەڵێکا بچێشێت یا مرۆڤە ئیلا تۆڵەی لێ یەکرێتەوە لە قیامەت من مثل بذي روح ثم لم يتب هەر کەسێ لاشەی ئاژەڵی و ژیان لەبەرێ بشێوێنێ قاشی برێ دەستی برێ لوتی برێ و نازانجوی برێ شتان ئیلا تۆبە نەکا وای پێکرێتەوە لە قیامەت ئەبوو دەردا لە سەرمەرگا فەرمی وشترەکەم بۆ بێنە شتێکی هەبوو زۆری خۆشەویست ناوی دمون بوو فەرمووی یا دمون لا تخاصمني عند ربي فإني لم أكن أحمل عليك إلا ما تطيق دمون كل لە قیامەت شکانتم لێ نەکەی نەبا دێسا من بمرم بەخوا لە ژیان تا ئەوەی توانات بوو ئەوم پێ کردووی حتا لە باریشە ئیمامی عومەرە فەرمێ لەو ماتت شاتۆن
ضائعة بشط الفرات لظننت أن الله سائل عنها يوم القيامة. أجل مرشي ونبو للربار فرات لناوشيه ضل نيام خدا محاسبة مكان سر أو مرة كواتا حكمة در حكمتي مروف نيا بل برس لهمو آجل وزين دوارو جيان لبراني همو أو ناوشي كأوان ليه. ويا پیغمبر صلى الله عليه وسلم فرمين لو أن الله غفر لكم ما تأتون إلى البهائم لغفر لكم كثيرا. أجل خدا تنها بتان بوريت لو قناها نثان كبرانبر آجل كانتان بأنجام تان قياندوا خدا ضل نيابا لتاوان وقناهيشي زورتان خوش بوا لبروا راو كردن دروسته بلام لسنوي خويا. من قتل عصفورا هر کسی باڵندەیە شۆلەکەیە بکوژێ عبثا بۆ خۆشی عجب ئیشی پێینێ عجا إلى الله يوم القيامة شكاتي خوي دباتة بردم خوالة قيامته قال يا رب إن فلانا قتلني عبثا ولم يقتلني لمنفعة. أي خوايا فلان كز مني كشت هل بو خوشي هيس سوديشي لم كشتني من سودي بو أو نبو لبرو ما من إنسان يقتل عصفورا فما فوقها بغير حقها إلا سأله الله عنه يوم القيامة. هر کسی هر باڵندەیەک هر مێروویەک هر زیندوویەک زیندەوەرێک بەبێ پێویستی بەناحەق بکوژێ ئیلا لێپێچینەوە و محاسبەی تایبەتی خوای هەیە لەگەڵیان سبحانه وتعالى. لبرو نهى عن قتل كل ذي روح ئەوەی گیان لەبەر بێت تۆ بۆ دنیا بیکوژی ئازاری پێ بگەێنی گوێنی پێ بی سوکایەتی پێ بکەی. أعظم الذنوب عند الله ئەم حەدیسە آخر حەدیسە یەکێک لە گەورەترین تاوان لای خوا چی بێ؟ مرۆڤێکە یەقتل دابەة عەبەثا مرۆڤێکە مێروویەک بۆ خۆشی دەکوژێت مێلوورێک ئاوای دەقێت مێش ئاوایشی لێک. ئێ پێغەمبەر فەرمی أعظم الذنوب عند الله باشە دەتێ بگە تۆ زانی ئەمە چەند جیازی لێ بەستراوە حتا دروستراوە چەند مەسرف کراوە حتا چی وەتا دوایی بۆ ئەمە هەر لە خۆی دروست بووە. ئەی ساحێبەکە ئێستا چۆن لێ قبوڵەکە لە کۆتەیە داواکەین يا الله يا ذا العرش العظيم يا ذا الجلال والإكرام يا بديع السماوات والأرض يا منان يا ربي خوايا وامان لێکەی مافی خۆمان و هەموو زیندەوەران بپارێزی. يا ربي خوايا وامان لێکەی کەم و کورتی و تاوانمان نەبێ بەرامبەر خۆمان و زیندەوەران. يا ربي خوايا ژینگەی کوردستان پڕکەی لە خێر و بەرەکەت و ڕەحمەت بارانی ڕەحمەتمان بۆ بارێنی. يا الله هەوانەی نەخۆشن شیفایان بی يا الله هەوانەی نەخۆشن شیفایان بی يا الله هەوانەی نەخۆشن شیفایان بی ئەوانەی هەرگیر و گرفتێکیان هەیە بۆیان چارەسەرکەی ئەوانەی دووڵاتیان هەیە پێیان شادکەیتەوە ئەوانەی بیاوسەر و منداڵن پێیان بەخشی ئەوانەشی هەیەیانە بۆیان ساڵحکەی. يا ربي خوايا هاوکارمان بی بۆ ذیکر و شکر و عیبادەتی باش هەموو ئەو خێر و چاکانەمان پێ ببەخشە کە پێغەمبەری گەورە داوای لێ کردی یا ئەکرەمە الأکرەمین یا رب العالمین. يا ربي خوايا عاقبەتمان خێرکەی لە مردووانمان خۆش بی زیندوانمان سەلامەتکەی میلەتمان هیدایەت بی هەموو گومڕاکارانمان لێ دوورخەی. يا ربي خوايا بەباشتی خۆش شادمان کەی لە تێکڕای سزاکانی دنیا و ناوگۆڕ و قیامەت و دۆزەق پارێزرامان کەی. آمين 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 وآخر دعوانا الحمد لله رب العالمين.